بەڕێز سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان، وەزیرە بەڕێزەکان لە حکوومەتی هەرێمی کوردستان، بەڕێز پارێزگاری هەولێر، بەڕێزان نوێنەرانی پەیوەندیە دیپلۆماسیەکان، ئامادەبوانی هێژە، بە خۆشحاڵیەوە بەخێرهاتنتان دەکەم لە پایتەختی لێبوردەی و پێکەوە ژیان. ئەمڕۆ ئێمە لێرەدا کۆبووینەتەوە بۆ ڕاگەاندنی پلانی پەرەپێدانی ستراتیژی پارێزگای هەولێر بۆ ساڵی 2016-2018. Your Excellency Prime Minister of Kurdistan, Your Excellencies Ministers of Kurdistan Regional Government, Your Excellency Governor of Erbil, Honorable Representatives of the Diplomatic Corps, distinguished guests, it is my honor to welcome you to Erbil, the capital of tolerance and diversity. We have gathered here tonight to launch the Erbil Provincial Development Strategy for 2016 and 2018. خۆشەویستان، کە باسی هەولێر دەکەین، واتە باسی برایەتی و پێکەوە ژیان و لێبوردەیی دەکەین. لەم شارەدا جگە لە کورد زۆر نەتەوەی تر لێرەدا بە ئارامی و ئاشتی و برایەتی دەژین، وەک تورکمان و کریستیان و عەرەب و زۆر نەتەوەی دیکەش. بەم هۆیەوە دەمەوێت بە تەنها یەک وشە بەم سێ زمانە بەخێرهاتنتان بکەم. هەروەک چۆن برا کریستیانەکانمان دەڵێن پشەینا تێلۆخەن، برا تورکمانەکانیش وابزانم دەڵێن خۆش جاڵدوز، هەروەها بە زمانی عەرەبیش ئەهلەن وەسەهلەن بیکم. زۆر زۆر سپاس. For English translation process, kindly press 1 on the device you get. Thank you. بۆ ئاهەنگگێڕان بەم بۆ نەگرنگەوە هەموو بەشدار دەبین لە نمایشێکی ناوازەی دەنگ و ڕەنگ کە لەلایەن بەرنامەی پەرەپێدانی ناوچە خۆجێیەکان LADPەوە ڕێکخراوە. بەرنامەکە لەژێر چەتری بەرنامەی نەتەوە یەکگرتووەکان بۆ گەشە پێدان کە بە شێوەیەکی بەخشندانە لەلایەن یەکێتی ئەوروپا و حکوومەتی هەرێمی کوردستانەوە پشتگیری دارایی کراوە. ئامادەبوانی هێژە. ئەم چالاکیە لە کەنگای مێژوو و ڕەمزی دامەزراندنی قەڵای دێرینی هەولێرەوە هەڵقوڵاوە و تاوەکو سەردەمی نوێی ئەمڕۆمان. ئەزموونەکانی پێشوو بۆتە مایەی هێنانەدی شێوازی ئایندە بۆ ئەمڕۆمان، وەک لێبوردەیی و پێکەوە ژیان و بە هەمان شێوە دروستکردنی هێز و توانا و خۆراگری لە تنگانەکاندا کە وای کردووە شاری هەولێر ببێتە خاچی ڕەخساندنی هەل و وەبەرهێنان و کردوێتیە ئارامگایەک بۆ پاراستنی لێقەوماوان. بەڕێزان، ئێستاش بفەرمونون لەگەڵ چەند ساتێک وەستان بۆ ڕێزلێنان لە گیانی پاکی شەهیدانی سەربەرزی ڕێگای ئازادی کورد و کوردستان فەرمونون. زۆر سپاس. بە خۆشحاڵیەوە ئێستا گوێبیستی وتەی بەرپرسی کۆمیسیۆنی باڵای بوژانەوەی قەڵای هەولێر بەڕێز کاکدارە ئەلیاکوبی دەبین. بەڕێزیان با بفەرمونون. Good evening, Your Excellency Prime Minister, Your Excellency Governor, ladies and gentlemen, distinguished guests. Welcome to Erbil Citadel. This citadel, which was extended with the glorious, well-known past of living together in peace and harmony. It's an accumulative of continuous civilization for all the periods. The citadel stands today and had always been standing truly and proudly as a remarkable symbol of genuine tolerance and of diversity of ethnic groups, cultures, religions, and traditions, and had witnessed major events and withstood against many odds while being able to provide shelter to everybody through its long history and up to nowadays. Dear guests, we are here today at the Erbil Citadel to host and announce the launch of
of Erbil Provisional Development Strategy established by Erbil Governorate and UNDP Local Area Development Program (LAD), followed by sound and light display on the citadel walls and Grand Gate. Finally, we look forward to accomplish further progress, development, and prosperity for our lovely city, Erbil. Hope you enjoy your event. Thank you. زۆر سپاس بۆ بەڕێز کاکدار یاقوبی بۆ بەخێرهاتنی گەرمی میوانان. نمایشی ڕووناکی و دەنگ لە دەواازەی سەرەکی قەڵای هەولێر لە کاتژمێر 8 و 10 خولەک واتە ئێستا دەست پێ دەکات. میوانە خۆشەویستەکان، دەتوانن نمایشەکە لە شاشەکەی پشتەوەی من ببینن. وتکایە ئاگاداریش بن کە جارێکی تریش دووبارە دەبێتەوە لە دوای کۆتایی هاتنی بەشی فەرمی ئەم بۆنەیە. ئەو بەڕێزانەی کە دەیانەوێت بە شێوەیەکی زیندوو نمایشەکە ببینن دەکرێت لە کۆتایی ئەم بەشی بۆنەکەدا سەردانی پارکی شار بکەن. ئامادەبوانی خۆشەویست بە خۆشحاڵیەوە ئێستا کاتی پێشکەشکردنی وتەی بەڕێز پارێزگاری هەولێر کاک نەوزاد هادیە. سەرەتا دەمەوێت زۆر سپاسی بکەم بۆ هەموو ئەو کار و پشتگیریانەی کە لە پێناو ئەنجامدانی ئەم بۆنە گرنگە لە ناو جەرگەی قەڵا لە شاری هەولێردا ئەنجامیدا. زۆر سپاس. بەناوی خوای گەورە و میهرەبان، ڕێزدار کاگنێ سیلڤان بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان، بەڕێزان پەرلەمانتارانی کوردستان، بەڕێزان وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان، بەڕێزان نوێنەرانی دیپلۆمات لە پایتەختی هەرێمی کوردستان، نوێنەرانی یەکێتی ئەوروپا و ڕێکخراوەکانی نەتەوەی یەکگرتووەکان، بەڕێزان لە ئەنجومەنی پارێزگا ئامادەبوان و میێوانانی قەدرگران، زۆر پێخۆشحاڵین بە خێراتنی هەموو لایەک دەکەین بە سەرفرازیەوە ئەمڕۆ لەو ڕێوڕەسمەدا لە قەڵای سەرکەش و سەربڵندی پایتەختی هەرێمی کوردستان بۆ ڕاگەیاندنی پلانی ستراتیژی 3 ساڵەی داهاتووی پایتەختی هەرێمی کوردستان کە بە سوپاس و خۆشحاڵیەوە کە پشتگیری دارایی لە یەکێتی ئەوروپا و هاوکاری ڕێکخراوەکانی نەتەوەی گورتەکان UNDP و وەزارەتی پلاندانان لە حکومەتی هەرێمی کوردستان و پارێزگا و سەرجەمدام و دەستگاکانی پارێزگای هەولێر و ئەنجومەنی پارێزگا و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و کەرتی تایبەت کە تێدا هەموو بەشدار بوون لە ئامادەکردنی پلانێکی استراتیژی تێر و تەسەل کە دەوڵەمەند بە بیرۆکەی هەموو لایەک بۆ ئایندەی 3 ساڵی دابێی پایتەختی هەرێمی کوردستان کە سوودوەرگرتن لە ئەزمموی جێبەجێکردنی پلانەکان و پێشکەوتنی کوردستان و هەولێری پایتەخت لە ساڵانی ڕابردوو کە سەرکەوتوانە پایتەختی هەرێم کە بتوانرێ بۆ ئایندەی دابێت سەرکەوتوانە ئەم پلانە خزمەتی پایتەختی کوردستان بکە کە مایەی خۆشحاڵی و سەرفرازیمانە لە ساڵانی ڕابردووی سەرکەوتووی ئەزمموی حکومڕانی کوردستان پاڵپشت بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران لە چوارچێوەی پلان و پشتگیریە داراییەکان پایتەختی هەرێمی کوردستان کە گۆڕانی نەوعی بەسەردا هات
کە دەگلە بەڕەنگ و لەبەر چاوگرتنی بگرە سنتەری شاریش لە قەڵاو دەوروبەری بەجودا وەکو بەشە مێژوویەکەی لە خۆگرتن کە دەستکەوتێکی مێژووی بوو بۆ خەڵکی کوردستان کە قەڵای هەولێر لە لیستی کەلەپوری جیهانی قبول کرا لە بەرنامەکانی یونسکۆ و هەولێریش دەرئەنجامی پێشکەوتەکان توانرا لە 2004 وەکو پایتەختی گەشتیاری عەرەبی سەرکەوتوانە وەکو شایستە بەخۆی بە پێشکەوتنە خێراکانی هەولێر لە ساڵانی ڕابردوو ئەم نەزناوەش قبولی خۆی وەربگرێتن کەمایی سەرکەوتنە بۆ هەمومان کە پایتەختی هەرێمی کوردستان کە ڕۆلی پایتەختایەتی لە ئەزمموی نوێی حکومڕانی کوردستان سەرکەوتوانە هەولێر بتوانرێ کە ڕنگدانەوەی کەلتوری کوردستانە لە هەولێر بەچڕی ڕنگ بداتەوە لە پێکەوە ژیان لە لێبوردەیی هەولێر خۆڕاگر و لەسەرخۆ بەرامبەر قەیرانەکان هەنگاوی ژیرانە و سەرکەوتوانە کە ڕنگدانەوەی ئەزمموی ئیرادەی خەڵکی کوردستان نیشان دەدا بە دڵنیاییەوە ئەم قەیرانانەی کە لە پێشمانە بە قارەمانەتی پێشمەرگەکانمان ئیرادەی بەهێزی ئەو ملەتە و بڕوا و بەرنامەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ زاڵبوون بەسە قەیرانەکان و دووبارە دەستپێکردنەوەی قۆناغێکی نوێ لە ئاوەدانی و پێشخستنی کوردستان و پایتەختەکەی کە شایستە بە خەڵکی کوردستان بیت بەرنامەکانمان بە بڕوایەکی بەهێزەوە هەنگاو دەنین و لە بەرامبەر قەیرانەکان ڕادەوەستینەوە کە بە دڵنیاییەوە هەولێریش ئەو ئارامگەیە ئەو لە بوردێ و پەخشندەیە دەوڵەمەندیەی لە خۆوە دەبینی کە بە درێژایی مێژوو قەڵات شارێکی زیندوو خەڵکەکەی دەوڵەمەند بەو کەلتورە مرۆیەی پێکەوە ژیان کە هیچ تۆمارگایەکی ناخۆش نابێنرێت و بەردەوامبوونی هەیە کە ئەمڕۆژ ئارامگایەکە لەگەڵ قەیرانەکان بۆ خەڵکی لێقەوماوی عێراق و کوردانی ڕۆژئاوامان کە مای سەربەرزی و سەرفرازیمانە کە خۆڕاگری ئەو ملەتەیە کە دەتوانرێت بەردەوام خزمەت بکەین و دڵنیاییەوە بەرنامەکان و جێبەجێکردنی بەرنامەکان بە هەمان ئاراستە دەڕواتن کە جێی دەستخۆشی لە هەموو لایەک بکەین هەموو بەشداربووان لە ئامادەکردنی ئەم پلانەی کە دانرایە و بە ئومێدی جێبەجێکردنی لە ڕۆژان و ساڵانی دابێت بۆ خزمەتکردنی خەڵکی کوردستان سوپاسی ئامادەبوونی هەموو لایەکتان دەکەین و ئامادەبوونی جەنابی ڕێزدار کاگنێچیروان بارزانی سەرۆکی حکوومەت پاڵپشتەکە بۆ سەرجەمکارەکانی حکوومەت لەسەر ئاستی هەرێمی کوردستان و پارێزگاکان و هەولێری پایتەختیش زۆر بەخێر بێن بەسەر سەر و سەر چاوە. زۆر سپاس بۆ بەڕێز نەوزاد هادی پارێزگاری هەولێر. بە خۆشحاڵیەوە ئێستا کاتی پێشکەشکردنی وتەی ڕاوێژکاری نووسینگەی تەنسیقی یەکێتی ئەوروپا لە شاری هەولێر بەڕێز پاتریک گایزن با بفەرمێت. Prime Minister, Ministers, Governor, Deputy Governor, Lise Grande, Deputy SRSD, diplomats, consuls, distinguished guests, colleagues and friends, ladies and gentlemen. On behalf of the European Union, I would like to say a very warm welcome to all of you at the occasion of the Local Area Development Programme launch of the Erbil Provincial Development Strategy. I'm very happy you could make it, and I'm very proud to be here. Bidji Peshmerga, Zorpas Kalki, Kurdistan. I would also take the occasion to congratulate UNDP with their 50th anniversary in 2016, wish them all the best in their challenging tasks in Iraq and Kurdistan, and would like to thank them for organizing this event in coordination with the KRG and Erbil Governorate. With this program, the European Union is investing 11.5 million euros to develop the regions of Iraq, which have suffered from more than 3 decades of instability, sanctions, invasions, and conflicts. The situation in the Kurdistan region and Iraq as a whole is far from simple. We noticed the gravity of the current economic situation caused by the fall of oil prices, the cost of the ongoing military conflict, and the cost of nearly 2 million
of IDPs and refugees here in the country. We notice the pain and suffering of the people inside the country, as well as of those who flee away. Against this, the European Union, via UNDP's expertise, is supporting the institution in addressing these current challenges, but relying on the leadership of national and local governments, civil society organizations, and citizens at the national and local level. LEDP identified key issues to be addressed. These are blurred reporting lines and poor communications, weak and unsustainable planning capacity at all government levels, and lack of incorporation on the demand side, communities into the planning process. What is our credo in making this happen? We align ourselves along the following concepts: participation and inclusiveness, local acceleration of national social priorities and sustainable development, transparency and accountability, gender equality, protecting the most vulnerable, including persons with disabilities, environmental sustainability, capacity development. I will let my UNDP colleagues dwell further on the accomplishments achieved so far. But the bottom line is that the program aims at promoting result-oriented provincial plans that are adapted to national and local socio-economic situations with a specific focus on the specific needs of local communities and on the fragility of the country. We remain committed in learning process and sharing experience on support local governance and decentralization, and I have no doubt, looking at today's attendance here, that the Kurdish regional government and all governors equally committed to implement this stance in both letter and spirit. I know this is not what makes the headlines. Provincial plans, to name one, are not sensationalists, and we tend to be more interested in crisis, war, and dissent. This said, Europe has risen from the ashes of two devastating world wars. A Europe which has torn down the barriers of divisive ideologies and made the Iron Curtain crumble. A Europe, through its regional integration and enlargement to the east, has proven that turning swords into plowshares is not a futile dream, but a reality. And although we are in crisis, and plagiarizing once more Jean Monnet, a crisis is an opportunity, and the same applies to Kurdistan. So the EU is well placed to help build some prospects for the people of Kurdistan to believe in the future, regain hope in their institutions, region, and in the economic and political process. Today illustrates the start of our efforts in making this a reality. Last but not least, as we are, and we were already, soon to be enlightened by tonight's event, allow me to conclude a bit on philosophy. Plato once stated in the Republic that the beginning is the most important part of the work. Well, this is more than ever relevant and valid to our current circumstances, as we have this window of opportunity to make it, in fact, happen. Thank you once more. Everai Hamutan Hosh. زۆر سپاس بۆ بەڕێز پاتریک جەیسن ڕاوێژکاری نووسینگەی تەنسیقی یەکێتی ئەوروپا لە شاری هەولێر. ئێستاش بە خۆشحاڵیەوە کاتی پێشکەشکردنی وتەی بەڕێز بریکاری نوێنەری تایبەتی سکرتێری گشتی و ڕێکخەری کاروباری مرۆیی لە عێراق و نوێنەری کاروباری مرۆیی لە بەرنامەی نەتەوە یەکگرتوەکان بۆ گەشەپێدان UNDP لە عێراق خاتولیزا گراندێ با بفەرموێت تکایە بە گەرمی بەخێرهاتنی بکەن. We have the honor
to pay our respects to His Excellency, the Prime Minister of Kurdistan, Your Excellencies, the Council of Ministers, His Excellency, the Governor of Erbil, honorable representatives of the diplomatic corps and distinguished guests. Allow us also to please note that in recognition that Erbil is the capital of tolerance and diversity, the United Nations Deputy High Commissioner for Human Rights, the person who oversees the human rights teams for the United Nations all over the world, Dr. Kate Gilmore, has come from Geneva to be with us. We are absolutely delighted and we are honored to be part of this hugely important event. Allow us to congratulate the government of Erbil and most particularly His Excellency, the Governor of Erbil, for launching this provincial development strategy. The strategy is both far-reaching and realistic. It builds on and will accelerate the impressive progress already made here in Erbil and will put in place the elements necessary to ensure that Erbil is governed by the principles of justice and fairness, and that Erbil's government provides the highest quality services and public goods to its citizens and to the investors coming to support the region's growth. The strategy focuses on 6 super smart goals: expanding e-governance, upgrading the water, electricity, and transport grids, helping job seekers find employment in labor markets, establishing an economic partnership council to promote investment, creating an efficient health insurance system, and upgrading the already existing early warning and disaster management systems. This is a strategy that makes sense and is of the time. There's no question, by implementing these goals, the Erbil government will be at the forefront of sustainable human development and will be laying the foundation for Erbil's continuing resilience, its future growth, and laying the foundation for generations of innovation and shared prosperity. Erbil is special. Indeed, as we all know, the Kurdistan Autonomous Region is special. Kurdistan is a peaceful oasis in a violent and unstable part of the world, and today is a safe haven for many, many, many families who have sought protection and safety here. There are very few examples in the region, in fact in the world, of a government that has done more to welcome, protect, and support refugees and displaced people. Mr. Prime Minister, members of the Council of Ministers, Mr. Governor, we, all of us in the international community, thank you and salute you for your steadfastness and for your generosity. Under the leadership of the Ministry of Planning, so much has been done in Kurdistan to put in place a development strategy of the very highest order, Vision 2020, and now, under the leadership of the governors, there are first-order strategies for Erbil, for Sulaymaniyah, and for Duhok. In planning, as in so many other aspects, the Kurdistan region is showing the way forward. UNDP is proud that with funding from the European Union, we have been able to support these strategies. We want to congratulate the Kurdistan Autonomous Government for its successes, to congratulate the Erbil government for its terrific development strategy, to thank the European Union for its generous support, and to pledge that the United Nations Development Program, in fact, the entire United Nations system in Iraq, is honored to be partners with Kurdistan and the Kurdish people. Please know that you can count on us to help in any way that we can. Congratulations. زۆر سپاس بۆ خاتولی زاگراندێ بۆ پێشکەشکردنی وتاری بەڕێزیان. هەمیشە بە شانازیەکی گەورەوە بانگهێشتی زۆر بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان ڕێزدار کاک نەچیروانی دەکەم بۆ سەر ستەیج بۆ پێشکەشکردنی وتاری بەڕێزیان. فەرموون. ئامادەبوانی بەڕێز میوانانی خۆشەویست ئێوارەتان باش هەموو لایەکتان بەخێر بێن.
بە خێراتنی تایبەتی خات و کەیت گلیمۆر جێگیری کۆمسیاری باڵای مافەکانی مرۆڤ سەر بە نەتەوەی گرتووەکان کە لە جنێفەوە تەشریفی هێناوە بۆ کوردستان بە خێراتنی گەرمی دەکەم. بە خێراتنی خاتو لیزا گراندی جێگیری نوێنەری تایبەتی سکرتێری گشتی نەتەوەی گرتووەکان لە عێراق بەڕێزان باڵوێزی بەلژیکا و هەڵسۆنەری کاروباری باڵوێزخانەی لوبنان لە عێراق و کنسول و نوێنەراتی وڵاتانی بیانی و ڕێکخراوەکانی نێودەوڵەتی کە لە هەرێمی کوردستانن هەمووتان ئێوارەتان باش و بەخێر بێن. خۆشحاڵم کەم ئێوارەیە لە شاری هەولێری خۆشەویست لە بۆنەیەکی گرنگدا بۆ پایتەختی هەرێمی کوردستان و دانیشتوانی لە هەموو پێکهاتەنەتەوەی و ئاینیەکان پێکەوەین. هیوادارم ڕاگەیاندنی پلانی ستراتیژی پەرەپێدانی پارێزگاری هەولێر بۆ ساڵی 2016 هەتا 2018 بە پێی کات و خشتەی دیاریکراوی خۆی جێبەجێ بکرێت و جێبەجێکردنی ئەم پلانە شاری هەولێر بگوازرێتەوە قۆناغێکی دیکەی پەرەپێدان و پێشکەوتن کە شایەنی پێکەوە و پێگە و ناو کولتور و مێژووی ئەم شارە دێری نەبێت. حکوومەتی هەرێمی کوردستان پێشتر پلانێکی گشتگیری بۆ پەرەپێدانی تەواوی هەرێمی کوردستان ئامادە کردووە کە تێیدا دیدگای حکوومەت بۆ چۆنیەتی پەرەپێدان و بەرەو پێشبردنی هەرێمی کوردستان تا ساڵی 2020 خراوەتە ڕوو. ئەم پلانە بە هاوکاری و بەشداری لایەنی پسپۆر و تایبەتمەندە نێودەوڵەتیەکان ئامادە کراوە و دابەش کراوە سەر چەند قۆناغێک. ئەم پلانەی ئەم ئێوارەیەش لەم ڕێوڕەسمەدا بۆ پەرەپێدانی شاری هەولێر ڕادەگەیەنرێت بە شێوەیەکی سەرەکی پشتی بەو دیدگایە و ئایندەی ئەو پلانە بەستووە کە حکوومەت بۆ ساڵی 2020 ئامادەی کردووە. پلانی حکوومەت فراوان و گشتگیرە و بە پێی پێویستی و ئەولەویەت و قۆناغ بە قۆناغ بە مەبەستی پەرەپێدان و پێشخستنی تەواوی بوارەکانی ژیان بە هەموو کەرت و خزمەتگوزاریەکانەوە دەگرێتەوە. گەرچی دۆخی نەخوازراوی وەک شەڕی دژە تێرۆر و قەیرانی دارایی لێکەوتەکانیان کاریگەری خراپیان لەسەر بەڕێوەبردن بەڕێوچوون و جێبەجێکردنی پلانەکە هەیە، بەڵام هەموو ئەمانە حکوومەتی هەرێمی کوردستان و لایەنە نێودەوڵەتیەکانی هاوکارەکانمان لە جددیەت و بەردەوامیان بە ئەنجامدان و جێبەجێکردنی پلانی پەرەپێدانی هەرێمی کوردستان سارد ناکاتەوە. ئێمە لە هەرێمی کوردستان وێڕای هەموو سەختیەکان سوورین لەسەر کارکردن بۆ پەرەپێدان و پێشخستنی کوردستان و مرۆڤ لەم وڵاتەدا. خواست و عشق و ئیرادەی خەڵکی کوردستان بۆ بنیادنان و پێشکەوتن لە هەموو سەختی و دژوارەکان بەهێزترە. هیوادارین وەک ئەوەی ئەمڕۆ لە هەولێر دەکرێت لە کاتی خۆیدا ئەم ڕێوڕەسمە بۆ پەرەپێدان و پێشخستن بە پێی ئەو پلانە ئامادەکراوە لە هەموو شار و ناوچەکانی کوردستان ئەنجام بدرێت. بەڕێزان، ئێمە ئێستا لە یەکێک لە دێرینترین و کۆنترین شوێنەکانی دنیا وەستاوین کە زیاتر لە 6,000 ساڵە بەردەوام و بێ برانەوە ژیان تێیدا بەردەوامە. قەڵای هەولێر کە یەکەم بناغەی دەستپێکردنی ژیانە لەم شارە بە درێژایی هەزاران ساڵ دەیان قۆناغی مێژووی دەرباز کردووە و دەیان شارستانیەتی جیا و ئاین و ئاینزای جیای لە ئامێز گرتووە و دەیان بەسەرهات و ڕووداوی مێژووی بەڕێ کردووە. قۆناغ و سەردەمە جیا مێژوویەکان و ساڵانی دوور و درێژی ژیان لەم قەڵا و لەم شارە دێرینە بەرهەمهێنەری کەلتورێکی فرەڕەنگ و دەوڵەمەندی پێکەوە ژیان و لێبوردەیی ئاینی و نەتەوەیی بووە لەم شارە خۆشەویستەدا. فرەڕەنگی، پێکەوەیی و لێبوردەیی لەم شارە و بە تایبەتیش لە قەڵای هەولێر کە یەکەم لانەی ژیان بووە و دەستهەڵات و شارستانیەت و ئیمپراتۆریەتەکانی مێژوو قۆناغەکانی بڕوا و سەرەتایەکان جیاجیەکان لە هەبەر لە ئاینە ئاسمانیەکان و هەموو ئاینە ئاسمانیەکانیش دوای ئەوەی بینیوە. کنشتی جوولەکە و
کلیسای مەسیحیەکان و مزگەوتی مسلمانانیشی بینیوە و لەگەڵ هەموو ئەوانەشدا ژیاوە. بۆیە بەرەبەرە کەلتوری فراڕەنگی ئاینی و نەتەمەیی لە سەردەم و ساڵانی زووەوە لەم قەڵایەدا کەڵەکە بووە و ئیتر قەڵا بە شێوەیەکی مێژوو کردە بۆتە خاوەن کەلتورێکی دەوڵەمەند و هەمەڕەنگی پێکەوە ژیانی ئاین و ئاینجا و نەتەوە جیاجیەکان لە شارەدا. شێوازی ژیان و کەلتوری شار و ئەو پێکەوە ژیانەی لە قەڵادا هەبووە هەر بە تەنها لە سنووری قەڵادا نەماوەتەوە، بەڵکو بەهۆی کاریگەری و بەهێزی پێکەی قەڵا کە شوێن و نخبەی شارستان و خوێندەواران و ڕۆشنبیران و مامۆستایانی ئاینی و نووسەران و هونەرمەندان و چینە پێشکەوتوەکانی کۆمەڵگا بووە، کاریگەری لەسەر تەواوی شار و بڵاوبوونەوەی ئەو کەلتورە لە هەموو شوێنێکدا هەبووە. هەر ئەو کەلتورەش یەکێک لە نهێنیەکانی مانەوە و بەردەوامی ژیان بووە لە قەڵای هەولێر. هەر ئەوەش وای کردووە کە قەڵا ببێتە سمبولی شاری هەولێر و لەسەر ئاستی دنیا پێی بناسرێتەوە. کاتێکیش ناوەڕاستی ساڵی 2014 کۆمیتەی کەلتورە جیهانیەکانی سەر بە ڕێکخراوی یونسکۆی نەتەوە یەکگرتووەکان وەک یەکێک لە شاکارە مرۆیەکانی جیهان قەڵای هەولێری خستە شاکارە مێژوویەکان و شوێنەوارە کەلپوریەکانی جیهانەوە. قەڵا بۆ هەولێر و بۆ هەرێمی کوردستان بە تایبەت و بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی بووە خاوەن پێگەیەکی گەورەتر و لە تەک کەلتوری پێکەوە ژیان و لێبوردەیی کە بۆتە مایەی ڕێز و شانازی خەڵکی کوردستان لەسەر ئاستی جیهانیش ئەویش بووە شانازیەکی دیکە بۆ هەرێمی کوردستان و خەڵکی هەولێر بە تایبەتی. هەولێر وەک پایتەختی هەرێمی کوردستان و وەک یەکێک لە هەرە کۆنترین شارەکانی جیهان زەمینەیەکی باش و لە باری پەرەپێدان و پێشخستنی تێدایە. لە ڕووی پێکهاتەی نەتەوەیی و ئاینیەوە شارێکی تێر و دەوڵەمەندە و نمونەیەکی جوان و سەرکەوتووی پێکەوە ژیان و لێبوردەیی و هەمەڕەنگی کەلتوری و کەلەپوری و ئاینی و نەتەوەییە لە کوردستان و لە عێراقدا. بەهۆی ئەو پێشکەوتنانەوەشەوە کە دوای ڕۆخانی بەعس لە هەرێمی کوردستان بە گشتی و لە هەولێر بە تایبەتی هەموو کەرت و لانەکانی ژیانی گرتوتەوە، هەولێر بووە ناوەندێکی دیار لەسەر ئاستی ناوچەکە و جیهانیش. بۆیە شایانی ئەوەیە کە لە هەموو ڕۆیەکەوە گرنگی پێویستی پێ بدرێت و ئەو پلانەی بۆ پەرەپێدان ئامادە کراوە بەڕێک و پێکی بە سەرکەوتووی جێبەجێ بکرێت. خەون و تموحی حکوومەتی هەرێمی کوردستان بۆ پەرەپێدان و پێشخستنی هەموو کەرت و بوارەکانی ژیان لە هەرێمی کوردستان خەون و تموحی مەزنە. لەوانەیە هەندێک جار و لە قۆناغێکی دیارکراودا لەبەر دۆخی نەخوازرا و هۆکاری دەرەوەی ئیرادەی حکوومەت کەم و کوڕی و کێشە بێنە پێشەوە و پلان و بەرنامەکانی حکوومەت لەم بارەیەوە بە شێوەیەکی کاتی سست بکەون. بەڵام لێرەدا لەم بۆنەیەدا دەمەوێت هەموو خەڵکی کوردستان و دۆستانمان دڵنیا بکەینەوە کە ئێمە لەسەر ئاوەدانکردنەوە و بنیاتنان و پێشخستن و پەرەپۆدانی وڵات و ژیان و مرۆڤ لە هەرێمی کوردستاندا بەردەوام دەبین. ئەمڕێ و ڕسمە و ڕاگەیاندنی پلانی ستراتیژی پەرەپێدانی پارێزگاری هەولێریش لە دۆخی ئەمڕۆی کوردستاندا بەڵگە و گەواهی بۆ ئەو ڕاستیەیە کە حەز و ئیرادەی خەڵکی کوردستان بۆ ژیان، بۆ پێشکەوتن، بۆ بنیاتنان، بۆ ئاوەدانی، بۆ پێکەوە ژیان و لێبوردەیی زۆر لە ئیرادەی شەڕانگیزانی ئەوانەی بەهێزترە کە بە هەموو شێوەیەک دەیانەوێ و بێهودە هەوڵ دەدەن کاروانی پێشکەوتنی کوردستان ڕابگرن. کوردستانێک کە لە باب و باپیرانمان لە هەموو پێکهاتە نەتەوەیی و ئاینەکانی ئەم وڵاتە بە گیان و خوێنی خۆیان دروستیان کردووە، ئەم ڕۆژڕۆڵەکانی لە هەموو پێکهاتەکان پێشمەرگەن و دیسان بە گیان و خوێنی خۆیان دەیپارێزن و بە هیچ شێوەیەک لە پێشکەوتن و بەرەو پێشچوون ڕاناوەستن و بەردەوام دەبن. لە کۆتاییدا سڵاو و درود بۆ گیانی پیرۆزی شەهیدانی کوردستان کە بە گیانی پاک و خوێنی گەشیان کوردستانیان پاراست. سڵاو لە پێشمەرگە قارەمانەکانی کوردستان کە ئەمڕۆ لە بەرەکانی جەنگی دژە تێرۆردا کوردستان و پێشکەوتنەکانی کوردستان و بەهابەرزەکانی کەلتور و پێکەوە ژیان و لێبوردەیی و
پێکهاتەکانی مرۆڤ و مرۆڤایەتی دەپارێزن. دەستخۆشی لە ڕێکخەرانی ئەم ڕێوڕەسمە پرۆگرامی ناوچەی و خۆجێیەکانی سەر بە نەتەوە یەکگرتوەکان UNDP و یەکێتی ئەوروپا پارێزگاری هەولێر و کۆمیسیۆنی باڵای بژانەوەی قەڵای هەولێر دەکەم و سوپاسیان دەکەین بۆ داوەتکردنمان. سوپاس و دەستخۆشی بۆ وەزارەتی پلاندانانی حکوومەتی هەرێمی کوردستان و جەنابی وەزیر کە دەبووە لەو مەراسمە بەشدار بێ بەڵام بەداخەوە لە ئەمریکایە نەیتوانیوە بگاتە ئێرە. سوپاسی دەکەین بۆ ئەو کارانەی کە کردوویەتی. سوپاس و دەستخۆشیەکی تایبەت بۆ بەڕێز نەوزاد هادی پارێزگاری هەولێر کە دڵسۆزانە و بە شێوەیەکی سەرکەوتوانە کاروباری پارێزگاری هەولێری بەڕێوە بردووە و ڕۆڵێکی دیار و سەرەکی لە پێشخستن و پەرەپێدانی پارێزگاکەی گێڕاوە و دەگێڕێت. هیوای سەرکەوتنی بۆ دەخوازم و هیوادارم بەردەوام بێت لە هەوڵی خۆی بۆ پێشخستنی پارێزگاری هەولێر بە شێوەیەکی گشتی و دەستخۆشی لە خۆی لە هەواڵانی لەوانەی کە یارمەتی دەدەن دەستخۆشیان لێ دەکەم و سوپاسیان لێ دەکەم و هیوادارم بەردەوام بن لە کارەکانی. ئەمڕۆ جەژنی سەری ساڵی خوشک و برایانی ئێزیدیمانە. چوارشەمبە سوورەیە بەم بۆنەیەوە پیرۆزبایان لێ دەکەم. هەموو شەهیدان و قوربانیانی ئێزدی بەبیر دەهێنینەوە و دووپاتی دەکەینەوە کە لەسەر هەوڵەکانمان بۆ ئازادکردنی خوشک و برایانی ئێزدیمان لە دەستی تەرۆریستانی داعش بەردەوام دەبین. هەموو هەوڵێکیش دەدەین بۆ ئەوەی لە ئاستی نێودەوڵەتیدا کەیسی ئەوان وەک جێنۆساید بناسرێت و حکوومەتی هەرێمی کوردستان هەموو تواناکانی خۆی بۆ ئاوەدانکردنەوەی ناوچە ئازادکراوەکان دەخاتە گەڕ. بەرەو هەولێر و کوردستانێکی ئاوەدانتر و گەشاوەتر ئێوارەیەکی شاد و ئارام بۆ هەمووتان دەخوازم. دووبارە هەموو لایەکتان بەخێر بێن. سەرچاو زۆر سوپاس.